ئێمە ئێستا لە گەڕەکی سلوودوەکانین گەڕەکی دەرسیم ئەم بەشەی گەڕەکی دەرسیم پێکاتبووە لە چوار زۆن سێ زۆنی لەلایەن حکوومەتەوە لەسەر بودجەی پەرەپێدانی محافظە جێبەجێ کراوە، بەڵام زۆنێکی لەبەر نەبوونی بودجەی پێویست نەتوانراوە تەواو بکرێت. ئەم گەڕەکەش پێکاتوە لە نزیکی 120 ماڵ، ئەم 120 ماڵە بێئاوبوون. ئێمەش دەرخستێکمان لە ڕێگەی ئێبەڕێوەبەرایەتیوانەوە ئامادە کرد بەمەبەستی تەواوکردنی، بەڵام بودجە نەبوو. ئەو لە ڕێگەی بەڕێز کاک جەمالی عەلی مینا و تیمی گەنجانی کاک جەمالی عەلی میناوە دەرخستەکەمان تەقدیمی بەڕێزیان کرد، ئەوان چاتن بەدەممانەوە و موادی پێویستیان کڕیوە و ئێستا هێناوانە لێرە خەریکی داگرتنین. ئینشاءڵا لە داهاتووێکی نزیکا دەست دەکەین بە کارەکان و ئەو ئەمێنێتەوە جێبەجێیەکەین. زۆر زۆر سپاسیان دەکەین، دەستیان خۆش بێت. گەڕەکی چلوودۆکانی دەربەنیخانەیەک یەک بلە و گەڕەکانی کە کێشەی تۆڕی ئاوی هەبوو، دوای بە دواداچوومان و هەوڵێکی زۆر کە لە ڕێگەی فەرمانگەی ئاوی دەربەنیخانەوە چارەسەری کێشەکەیان کرێ، بەڵام بەداخەوە دوای ئامادەکردنی دەرخستە و ئەوەی کە پێویست بێ نەتوانراوە بودجە و پێویستیاتی بۆ دابین بکرێ. بەڵام دواتر لە ڕێگەی تیمی گەنجانی جەمالی عەلی میناوە خودی بەڕێز کاک جەمالی عەلی میناوە توانیمان کێشەکە بگەینە بەڕێز کاک شێخ ئەحمەد دەندانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان بەمەبەستی چارەسەرکردن. بە سوپاسەوە ئەمڕۆ ئەوەی کە پێویست بوو لە ناردنی مواد و کەداویستیەکانی گەیشتە گەڕەکەکە و بە خۆشحاڵیەوە لە چەند ڕۆژی داهاتوودا ئینشاءڵا لە ڕێگەی فەرمانگەی ئاوی دەربەنیخانەوە چارەسەری ئاو بۆ ئەم گەڕەکە کرێکە. پێشەکی بەناوی خۆی گەورە میهرەبان، من دەستخۆشی لە کاک جەمال دەکەم بەهۆی بەدەمەوە هاتنی ئەم گەڕەکەمان. بەڕاستی ئەم گەڕەکە تۆڕی ئاوی چلوودووەکانە کە بەشی ئەم زۆنەی نەکردبوو بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەری دایرەی ئاوە فەرمانگەی ئاو کاک ڕۆژگار لەگەڵ کاک ڕێژەن بورهان مقدەم ڕێژەن بورهان دەستخۆشی لێویشەکەین، لەگەڵ کاک ئەحمەدی نوەکان دەستخۆشیان لێکەین. بەڕاستی بەدەممانەوە هاتن و نیان هێڵا بەم شەوی دەنگدانە بەم خەڵکی لە هەنێ حاڵەتە لە ئیساحەتە، ئەوان ئیساحەتیان لە خۆیان تێکدا و لەبەرەوە وعدیان بە ئێمەداوە هاتن بەدەم وعدەکەی خۆیانەوە. هەروەها بلۆقو ئەندازیارێکی پێشکەوتم کە فەرمانبەرم لە شارەوانی باوەخۆشێن، من بە کاک جەمالشم بە تایبەتی ڕاگەیاندووە کەوا ئێمە دوو داواکاری تایبەتمان هەبوو لە کاک جەمال، هەردووکیان هاتووە بەدەممانەوە. زۆر زۆر تایبەت دەستخۆشیمان هەیە بۆی لە ساغون و هیوای سەرکەوتن بۆ ئینشاءڵا. سپاس. بەڵێ پاش ئەوەی کە فەرمانگەی ئاوی دەربەنیخان دەرخستێکی بۆ هێنا بۆ مەبەستی چارەسەرکردنی کێشەی تۆڕی ئاوی گەڕەکی چلوودووەکان، ئێمەش وەکو تیمی گەنجانی هەڤاڵ جەمال عەلی مینا پرۆژەکەمان خستە بەردەست کاک جەمال و دەرخستەکە سواز بەخوا موافقی لەسەر کرد کە لەم پرۆژەدا نزیکی 100 ماڵ زیاتر سودمەند دەبێت پرۆژەی ڕاکێشانی تۆڕی ئاوە بۆ گەڕەکی چلوودووەکان. و ئەم شۆپێرەستەکان گەشتۆتە گەڕەکی چلوودووەکان و لە سبەییەوە دەست بەکارە بن تیمەکان. يلا.